انجلینا نیکول سابا لە دایکبووی دەی 12/1991 کوڕێکی عراقی و ڕەگەزی خۆی گۆڕیوە بۆ کێچ نازناوی جوجو لە ئەمریکا نیشتەجێ و ڕەگەزنامەی ئەمریکی هەیە جوجو لە ڕێگەی تەلەفۆن و کامێرایی مۆبایلەوە هێز ئەمنیەکانی عراق سیاسیەکانی عراق بازرگانەکانی عراقی دەخستە بۆسەوە گرتەی سێکسی پێ تۆمارەکرد و دواتر داوای برێک پارەی دەکرد لە بەرامبەر ڕەشکردنەوەی یان سڕینەوەی ئەو گرتە سێکسیانەدا جوجو لەگەڵ کوڕێکی عراقی پەیوەندی دادەنێت و کوڕەکە دەتوانێت رازی بکات بۆ ئەوەی بیگەڕێنێتەوە عراق و جوجو لە ڕێگەی فڕۆکەخانەی ئەولێرەوە دەگەڕێتە عراق و دەچێتە بەغدا لە هۆتێل مەنسوریە لەگەڵ کوڕەکە وادەی دەبێت پاش گەیشتنی با هۆتێل مەنسوریە با 15 خولەك لەلایەن دەستگای هەواڵگری عراق و هێز ئەمنیەکانی بەغداوە دەستگیر دەکرێت دواتر بۆی دەردەکەوێت پەیوەندی و خۆشەویستیەکەی تەڵەیەک بووە بۆ جوجو دانراوە چونکە بەشێک لەو کەسانەی کە گرتەی سێکسیان لەلای جوجو هەیە سکاڵایان لەسەر تۆمار کردووە و هەواڵگری عراقیش بۆ ئەوەی دەستگیری بکەن نیویانە تەڵەی بۆ دابنێن تا بگەڕێتەوە بەغداد و دەستگیری بکەن و ڕادەستی دادگای بکەن ئێستا جوجو لە زیندان و چاوەڕوان دەکرێت بچێتە بەردەم دادگا و کەیسی لێکۆڵینەوەی بۆ بکرێتەوە و لەسەر ئەو تاوانەنێ ئەنجامی داوە دادگایی بکرێت پێشتریش لە هەرێمی کوردستان کەسێک بە ناوی گۆڤەندی CTS-ەوە گرتەی سێکسی ژمارەیەک خەڵکی بڵاو کردەوە ڕەشەی لە ژمارەیەکی تر کرد کاواز لە کاری بەدڕەوشتی بهێنن و ژیانی ئاسایی خۆیان بەڕێوە بەرن هێز ئەمنیەکان ژمارەیەک خەڵکیان دەستگیر کرد و دواتر لە تۆڕا کۆمەڵایەتیەکان گۆڤەندی CTS هیچ دەنگی نەما